لە ڕۆژی هەینی ڕابردووە شاری غەزنەی ڕۆژهەڵاتی ئەفغانستان بۆتە مەیدانی پێکدادانی چەکدارانی بچوتنەوەی تالیبان و هێزەکانی سەر بە حکومەتی کابول. ئەوەش دوای ئەوە هات چەکدارانی تالیبان لە هێرشێکی بەرفراوەندا توانیان دەست بەسەر بەشێکی ئەو شارەدا بگرن. پێدەچێت شاری غەزنەی پایتەختی هەرێمی غەزنی کە تەنها 120 کیلۆمەتر لە کابولی پایتەختەوە دوورە مەترسی کەوتنی لەسەر بێت، چونکە حکوومەتی ئەفغانستان هێزی زیاتری بۆ ڕەوانە کردووە و بۆ بەرگرتن لە مەترسیەکی لەو جۆرەش ئەمریکا چەند ڕاوێژکارێکی سەربازی ڕەوانەی ئەو شارە کردووە. شەڕی چوار ڕۆژەی شاری غەزنە زیانی گەورەی گیانی بەهێزەکانی سەر بە حکوومەتی ئەفغانستان گەیاندووە. تاریق شا بەهرامی وەزیری بەرگری ئەفغانستان لەبارەی زیانی گیانی هێزە چەکدارەکانیان ڕایگەیاند نزیکەی 100 پۆلیس و سەرباز و 20 هاوڵاتی مەدەنی لە ئەنجامی شەڕ و پێکدادانەکانی غەزنە کوژراون. چەکدارەکانی بچوتنەوەی تالیبانیش نەک بێزیان نەبوون، بەڵکو زیانەکانیان نزیکەی دوو هێندەی زیانی هێزە حکومییەکانە. بە پێیوتەی فەرماندا سەربازیەکانی ئەفغانستان 194 چەکداری بچوتنەوەی تالیبان کوژراون. لاشەی کوژراوەکانی تالیبان لە ناو شارەکە بڵاوبوونەتەوە. بەشێکیان بیانین و خەڵکی وڵاتانی چیشان و پاکستانن. پێویستمان بە کاتێکی زۆر هەیە بۆ ئەوەی شاری غەزنە لە چەکدارانی تالیبان پاک بکەینەوە، چونکە شوێنەکانی نیشتەجێبوون بۆ خۆ حەشاردان بەکاردەهێنن و بۆ ئێمەش نامانوێت زیان بە هاوڵاتیانی مەدەنی بگات. بەردەوامی شەڕ و پێکدادانەکان لە شاری غەزنە مەترسی لەسەر دانیشتوانەکەی دروست کردووە. بە جۆرێک نەتەوەگرتووەکان هۆشداری لە ڕوودانی کارەساتی مرۆیی دەدات. ڕێگ بێبرکۆرن هەڵسوڕێنەری کاروباری نەتەوەگرتووەکان بۆ کاروباری مرۆیی لە ئەفغانستان ڕایگەیاند دانیشتوانی ئەو شارە هەولی چۆڵکردنی غەزنە و گەیشتن بەناو چارامەکان دەدەن. بە پێویستی دەزانێت لایەنە بەشەڵاتوەکان ڕێگە بە گەیاندنی خزمەتگوزاری تەندروستی بۆ هاوڵاتیانی مەدەنی بدەن. هێرشی چەکدارانی تالیبان بۆ سەر شاری غەزنە درێژکراوەی زنجیرەیەک هێرشە کە ماوەی زیاتر لە مانگێکە بۆ سەرچەند ناوچەیەکی ئەفغانستان دەستیان پێکردووە. بەڵام جیاوازی هێرشەکەی سەر شاری غەزنە لەگەڵ هێرشەکانی پێشوو کۆنتڕۆڵکردنی بەشێکی ئەو شارەیە، چونکە لە هێرشەکانی پێشوویاندا شکستیان هێنا لە کۆنتڕۆڵکردنی ناوچەکانی ژێردەسەڵاتی حکوومەتی کابول.